شوێن عەلوێی سلێمانی بازاڕی کڕین و فرۆشتنی بەرووبوومە کورتوکاڵیەکان. بەر لە دەستپێکردنی دیداری کشتوکاڵ بۆ داڕشتن و دانانی پلان و کارنامەی وەزارەتی کشتوکاڵ بۆ 4 ساڵی داهاتوو لە سەردانێکی مەیدانیدا بۆ لای جوتیارانی گەرانیەکانی ئەوان مانگوێ لێبوو. پێ بکە یەک فرسم دەستەکەوتەوە 9 میلیۆنم تا ئێستا دەست لە لایلۆن و لە دەرمان و لە چێڵان و لەمانە سەرف کردووە. ئەم 100 کیلۆ تەماتەیە تەنها بە 35,000 دینار. 100 کیلۆکە بای 35,000. زۆرە ڕستەکە زۆرە ئیتر ئەوەیە پارە ناگە. هەتا زۆر بێ پارە ناگە. کە کاتی یێرانیە دیتر پارە ئاگاکەمە بێتەوە ڕستەکە و گومرگیە خەنە سەر. لە دیداری کشتوکاڵ ئەم پرسیارەمان لە وەزیری کشتوکاڵ کرد. ئەو بەڵێنی ئەوەی دا لە کاتی پێگەشتنی هەر بەرووبوومێکی ناوخۆیی هاوردەکردنی ئەو زۆرە بەرووبوومە قەدەغە بکرێت. نمونەیەکت بدەمێ لە ئەم مانگەدا بەرووبوومی هەنار دەکەوێتە بازاڕەکانی هەرێمی کوردستان. ئێمە لە ڕۆژی یەکشەمە فەرمانی قەدەغەکردنی هاوردەی هەنار دەدەین لە وەزارەتمان بۆی تا ئەو کاتێک کە بەرووبوومەکە پێدەگا فەرمانەکە بگاتە دەستگا و لایەنە پەیوەندیدارەکان بۆی کە گومرگ و مەرزەکان ڕابسپێرین کە هاوردەی هەنار بە هەموو شێوەیە قەدەغێت تاوکو بەرهەمی ناوخۆی سەرف بێ. خۆتان دەزانن ئەرکی ئێمە دوولایەنەیە ئەوەی کە ئێمە چۆن دەتوانین مافی جوتیار بدەین لە هەمان کاتیشدا مافی بەکاربەر کە زۆرینەی هەرێمی کوردستان بیپارێزین لە ڕاستیدا. بەڕێوەبەری کشتوکاڵی سلێمانی ڕای دەگەێنێت بۆ ژاندنەوەی کەرتی کشتوکاڵ پێویستی بە 5 ساڵ و لە سەدادەی بودجەی هەرێمە. پێویستی بەڕاستی بە بودجەیەک هەیە بۆ پاڵپشتی کشتوکاڵی کە بدرێت بە جوتیاران. ئێمە ئێستا خانووی پلاستیکیمان هەیە بۆ بەرهەمێنانی سەوزە. بەزەوە تەنها لە مەوسمێکە بەڕاستی لەوێ بڵێم 30 ڕۆژێک بەرهەمەکە پێشەخە. ئەو پێویستە بە خانووی شوشەیی کە دابنەزرێندرێت بە ڕووبەرێکی فراوان، بەڵام ئەمانە پێویستان بە کولفەیە، کولفەیەکی زۆری دیێچێت لە سەرەتایە. ئەو کاتا توانی تۆ وابکەی بڵین لە 12 مانگەکە تۆ بتوانی بەرهەمەتە بێت لەو سەوزانە. من پێم وابێ ئەوە لانی کەم 5 ساڵی پێچێ و بەلانی کەم بە لە سەدا دەی بودجەی گشتی هەرمی کوردستان ئەبێ دابینکرێ بۆ وەزارەتی کشتوکاڵ. لە سنووری پارێزگای سلێمانی 2800 دۆنم زەوی کشتوکاڵی هەیە. 300 دۆنم زەویان بەراوە جگەل لە دۆڵ و شاخ و دارستانەکان. ئێستا پلانی وەزارەتە ئەوەیە لە سەرەتای یەفتی داهاتوو کۆتا پلانی بەڕێوەبەرایەتیەکان ئاڕاستەی وەزارەت بکرێت. لەوێ ئامادەکاری دەکرێت بۆ دانانی کارنامەی 4 ساڵی داهاتوو. پاشان ئاڕاستەی ئەنجومەنی وەزیران دەکرێت بۆ پەسەندکردنی. بڕیارنامەکە کێنێن؟ سلێمانی.